بە وردبوونەوە لە بارودۆخی هاووڵاتیانی هەرێم لە ماوەی ساڵانی ڕابردوودا ڕوون دەبێتەوە نەک بارودۆخ بەرەو باشی نەچووە، بەڵکو ڕۆژ بە ڕۆژ لە ژێر سایەی حوکمڕانی زەرد و سەوزدا هاوڵاتیان باری سەر شانیان قوڕستر بووە و ژیانیان ناخۆشتر بووە. وێڕای ئەوەی کە هەوڵی چارەسەرکردنی کێشەکان نادەن، دەسەڵاتدارانی هەرێم بەردەوامن لە داهێنان لە بەلاڕێدابردنی پرسە سەرەکیەکان و لەبیربردنەوەی خەمی هاوڵاتیان و سەرقاڵکردنیان بە موزایەدە و هەرای ڕاگەیاندنەوە. بە هۆی بێباکی و پاوانخوازی و گەندەڵی دەسەڵاتداران، دۆخی هەرێمی کوردستان بە ئاستێک گەیشتووە هیچ کەس ئێرەیی پێ نابات. قەیرانە جۆربەجۆر و هەڵتۆقیو و زەبەلاحەکان بڕستیان لە هاوڵاتیانی هەرێم بڕیوە. لە بری خزمەتی ڕاستەقینەی هەرێم، لە ماوەی ساڵانی ڕابردووی حکوومەتداری کوردیدا، پارتی و یەکێتی کاریان بۆ ئەوە کردووە شارەکانی هەرێم بکەنە دەستەخوشکی شارەکانی ئەمریکا و ئەوروپا. بەڵام ئەم پرۆسەیە تەنها لەسەر کاغەزی ڕۆژنامە و شاشەی تەلەڤیزیۆن و واڵی سۆشیال میدیاکانەوە ڕەنگی داوەتەوە و شەقامەکانی شارەکانی هەرێم هیچ گۆڕانکارییەکیان بەخۆیانەوە نەبینیوە. چەند ساڵێکە شاری کەرکوک بووەتە دەستەخوشکی شاری دالاس لە ئەمریکا. دهۆک کراوەتە دەستەخوشکی شاری گەینسفایل لە ولایەتی فلۆریدا. نزیکەی 10 ساڵیشە ڕانیە دەستەخوشکی شاری دولوسی ولایەتی میناسۆتایە لە ئەمریکا. سلێمانی دەستەخوشکی شاری سنە لە ئێران و شاری توسانە لە ولایەتی ئەریزۆنیای ئەمریکا. قەزای سەیسادقیش دەستەخوشکی شاری پالێرمۆی ئیتاڵیایە. هەولێریش دەستەخوشکی شاری پاریسی پایتەختی فەڕەنسایە و ئێستا شاندێکی فەرمی پارێزگاکە لە ئەمریکان بۆ ئەوەی کە دەستەخوشک بوون لەگەڵ شاری ناشفیل ڕێک بخەن. چنار عەوڵا ڕۆژنامەنووسی کوردی نیشتەجێی ئەمریکا لە فەیسبووکی خۆی نووسیویەتی، ئومێد خۆشناو پارێزگاری هەولێر دەستی لە کوردستانی گەورە شۆردووە و بێ ئومێد بووە، هاتووە لە کوردستانی بچووک واتە ناشڤیل داوای دەستەخوشکی دەکات. ئەو ڕۆژنامەنووسە هەروەها دەڵێت، پارتی دەیەوێت وای دەربخات نێوانی لەگەڵ ئەمریکا خۆشە، ئەوەتا وا خەریکن شاری ناشڤێڵ و هەولێر دەکەنە دەستەخوشک، دوو ڕۆژی دیکەش ئەمە بە منەت و چالاکی بە هەولێرییەکان دەفرۆشنەوە، بێ ئەوەی کە هیچ لە ژیانیان بگۆڕێت. چاودێران پێیان وایە کە خواستی هاوڵاتیانی هەرێم لە دەستەخوشکبوونی شارەکانیان گەورەترە، تینوێتیشیان بە پۆستی فەیسبووک ناشکێت، بەڵکو ئەوان داوای مافە سەرەتایەکانیان و خزمەتگوزارییە پێویستیەکانی ژیانی ڕۆژانەیان دەکەن.